מאז שנכנסתי לפוליטיקה سەرکردەی هاوپەیمانی شین و سپی کە لە کێبڕکێی هەڵبژاردنە گشتیەکەی ئیسرائیلدا براوەی یەکەم بوو، ڕەتیکردەوە بەشداری لە حکومەتەکەی بنیامین ناتانیاهۆی سەرۆکوەزیران بکات، کە لەلایەن ڕۆئۆڤین ڕیڤلینی سەرۆکی ئیسرائیل بۆ پێکهێنانی حکومەت ڕاسپێردراوە. بێنی گانتز، سەرکردەی هاوپەیمانی شین و سپی و سەرۆک ئەرکانی پێشووی سوپا، لە ڕوونکردنەوەیەکدا کە لە هەژماری خۆی لە تۆڕی کۆمەڵایەتی تویتەر بڵاویکردەوە ڕایگەیاند، ناگونجێت بەشداری لە حکومەتێکدا بکەن کە سەرۆکەکەی ڕووبەڕووی تۆمەتێکی جددی بووەتەوە. بێنی گانتز باسی لەوە کرد کە پارتەکەی بەشداری لە هاوپەیمانییەکدا ناکات کە پارتە توندڕەوەکان دروستیان کردووە و سەبارەت بە بنیامین ناتانیاهۆ ڕایگەیاندووە، ناتوانن ڕەزامەندی نیشان بدەن بۆ بەشداریکردن لەو حکومەتەی کەسێک سەرۆکایەتی بکات کە تۆمەتی گەندەڵی ڕووبەڕوو کراوەتەوە. 25 ی ئەم مانگە ڕۆڤین ڕیڤلین سەرۆککۆماری ئیسرائیل بە مەبەستی گفتوگۆکردن لەسەر پێکهێنانی حکومەت لە نووسینگەکەی خۆی لە خۆرئاوای قودس لەگەڵ بنیامین ناتانیاهۆ و بێنی گانتس کۆبوویەوە و دواتر ئەرکی پێکهێنانی حکومەتی هاوپەیمانی بە بنیامین ناتانیاهۆی سەرۆکوەزیرانی ئێستا سپارد. ئەوەی بووە مایەی سەرنج ئەوە بوو بڕیارەکەی ڕیڤلینی سەرۆککۆمار بە دیاریکردنی ناتانیاهۆ بۆ پێکهێنانی حکومەت پاش ماوەیەکی کەم لە کۆتاییهاتنی کۆبوونەوەکەی بوو لەگەڵ گانتز و ناتانیاهۆ. אני שמח. لەسەر ئەنجامی گفتوگۆکانیش یەکێک لە سەرکردەکانی هاوپەیمانی شین و سپی ئاماژەی بەوە کرد، ئەو کۆبوونەوانەی لە نێوان ناتانیاهۆ و گانتز کراون بە مەبەستی پێکهێنانی حکومەتی یەکێتی سەرکەوتوو نەبوون. لە ئێستاشدا فراکسیۆنی توندڕەوەکان بە سەرۆکایەتی ناتانیاهۆ لە 55 پەرلەمانتار پێکدێن. هەرچی فراکسیۆنی میانڕەوەکانە بە سەرۆکایەتی بێنی گانتز 44 پەرلەمانتاریان لە دەوری خۆیان کۆکردۆتەوە. هاوپەیمانی شین و سپی بە سەرکردایەتی بێنی گانتز لە هەڵبژاردنەکەی 17 ئەیلولدا 33 کورسی بەدەستهێنا و بوو بە براوەی یەکەمی هەڵبژاردنەکە. دوای هاوپەیمانی شین و سپی، پارتەکەی ناتانیاهۆ بە بەدەستهێنانی 32 کورسی بووە براوەی دووەمی هەڵبژاردنەکە، لە دوای ئەویش فراکسیۆنی لیستی هاوبەشی عەرەبی کە لەو پارتانە پێکهاتووە نوێنەرایەتی فەڵەستینیەکانی هاوڵاتی ئیسرائیل دەکەن، 13 کورسیان بەدەستهێنا و بوونە سێیەم گەورەترین فراکسیۆنی پەرلەمانی ئیسرائیل. بەهۆی ئەوەی هیچ کام لە پارتەکان لە هەڵبژاردنە گشتیەکەدا کە ئەوە دووەمین جارە لەمساڵدا ئەنجام بدرێت لە کۆی 120 کورسی پەرلەمان نەیانتوانی 61 کورسی بەدەست بهێنن کە پێویستە بۆ بەتەنها گرتنە دەستی دەسەڵات. ڕۆئۆڤین ڕیڤلین ڕۆژانی یەکشەممە و دووشەمە بە جیا لەگەڵ شاندی ئەو نۆ پارتە کۆبوویەوە کە توانیویانە بچنە پەرلەمانەوە. لەو کۆبوونەوانەدا پارتەکانی لیکۆد و شاس و یامینا و یەکگرتووی تەورات، بنیامین ناتانیاهۆیان وەک سەرۆکوەزیران بۆ ڕۆئۆڤین ڕیڤلین پێشنیار کرد. لە بەرامبەریشدا هاوپەیمانی شین و سپی و پارتی کرێکاران و هاوپەیمانی یەکێتی دیموکراتی و 10 پەرلەمانتاری فراکسیۆنی لیستی هاوبەشی عەرەبی بێنی گانتزیان بۆ هەمان پۆست بۆ سەرۆکی ئیسرائیل کرد بە پێشنیار. بەپێی یاسا ئەو کاندیدەی لەلایەن سەرۆککۆمارەوە ئەرکی پێکهێنانی هاوپەیمانی پێ سپێردراوە، پێویستە لە ماوەی 28 ڕۆژدا حکومەت پێکبهێنێت و دەشکرێت دوو هەفتەی دیکەشی لەسەر داوای خۆی بۆ درێژ بکرێتەوە. ئەگەر ئەو کاندیدەی کە ماوە زیاوەکەی پێ بەخشراوە نەتوانێت لە ماوەی دەستنیشانکراودا حکومەت پێکبهێنێت، ئەوا سەرۆککۆمار ئەرکی پێکهێنانی حکومەتی هاوپەیمانی بە کاندیدی پاش ئەو دەسپێرێت. ئەگەر کاندیدی دووەمیش لە ماوەی 28 ڕۆژدا نەیتوانی حکومەتی هاوپەیمانی پێکبهێنێت، ئەوا هەڵبژاردنەکە دووبارە دەکرێتەوە.